بله بەرزان بۆ گفتوگۆکردنی زیاتر لە سەر هەڵبژاردنەکانی پەرلەمانی سوید و شارەوانیەکان و کۆتا قۆناغی ئەم پرۆسەیە ئێستا بەڕێز جەبار ئەمین ئەنجامی خولی پێشووی پەرلەمانی سوید لەگەڵمانە. کاک جەبار سڵاو لەبێ تۆم کاتت باش. سڵاو لە خۆتان و لە بینەرانتان. بەڵێ کاک جەبار، لەم هەڵبژاردنەدا پارتە ڕاستەوەکان بۆچی سەرکەوتنیان بەدەست نەهێنا و بۆچی پارتە دەسەڵاتدارەکان شکستیان هێنا؟ چەند هۆیەک هەیە. یەک هۆی سەرەکی ئەوەی کە پارتە ڕاسیستەکەواتە پارتی ڕەگز پەریز نەیتوانی ئەو سەرکەوتنە بەدەست بێنێ کە چاوەڕێیە کرد. ئەو ڕێژەیەکی زۆری خەڵکی سویدی چوو بۆ دەنگدان بوو بە یەکێک لە بەرزترین ڕێژەی دەنگدان. خەڵکێ بوو خەڵکێکی دیموکرات خواز، خەڵکێکی لیبرال، خەڵکێکی ئاشتی خواز کە دژی ڕێگەز پەرستی بوون دەنگیاندا. بۆیە دەبینین ئەو سەرکەوتنە گەورەی کە ئەوان چاوەڕێیانە کرد بەدەستیان نەهێنا. هەرچەندە سەرکەوتنیان بەدەست هێنا و نزیکەی 5-6 لە سەدا زیاتر بەرز بوونەوە، بەڵام ئەوە نەبوو کە ئەوان چاوەڕێیانە کرد. ئەوەی کە بەرەی حکومەت بەرەی دەسەڵات نەیتوانی ئەو کورسیانەی پێشووی بەدەست بێنێ چەند هەڵەیە بوو، هەڵەی سیاسی، هەڵەی بەڕێوەبردنی لە حکومڕانیە. بەڵام ئێستا ئەوەی دەبینین لەگەڵ ئەوەشدا بەرەی حکومران هەتاکو ئەمڕۆ کورسیەک لە پێش بەرەی ئەو هاوپەیمانەکان واتە پارتە بورژوازیەکانن 144 کورسی بە 143 کورسی. بەڵام جارێ دەنگەکان تەواو نەژمێراون، لەوانەیە کورسیەک کەمکە کورسیەک زیاکە. ڕۆژی هەینی من پێم وایە دوا ئەنجامی هەڵبژاردنەکان ڕاگەیەنێت. بەڵێ کاک جەبار، بە جۆرەی ئەو ئەنجامە بەرایانەی کە تا ئێستا بڵاوکراونەتەوە سەرکەوتنی 5 کورد یەکلا بۆتەوە بۆ پەرلەمانی سوید، ئایا ئێوە هیچ زانیاری و داتایەکتان لایە کە پێتان بڵێت چەند کاندید و کورد سەرکەوتون بۆ ئەنجومەنی شارەوانیەکان و هەرێمەکان؟ کاندیدە کوردەکان بۆ پەرلەمانی سوید نزیکەی 41 کاندید بوون. مایە خۆشحاڵیە ئەمڕۆ دوای بەدواچوونی من و دوای خوێندنەوەم بۆ ئەنجامەکانی ئەو دەنگانەی هەتاکو ئێستا ژمێرراونەوە، دووسێ ڕۆژە دەنگەکانە ژمێرن. 5 کورد دەتوانم بڵێم سەرکەوتنیان بەدەست هێناوە تا ئێستا، لەوانەشە ببێتە 6 کورد، ببێتە 7 کورد، هەتاکو سبەینێ دوو سبەی کە دەنگەکانە ژمێرێ. بەڵام دەتوانین بڵێم 5 کورد جێگەی پەرلەمانی مسۆگەر کردووە هەتاکو ئێستا. ئەنجامی ئەوەی لە ئەنجومەنی پارێزگاکان و لە ئەنجومەنی شارەوانیەکان چەند کورد سەرکەوتن بەدەست دێنێ، ئەوە 3 ڕۆژ 4 ڕۆژی تر زیاتر دەرەکەوێت. بەڵێ کاک جەبار، بەڕێزت ئاماژەت بەوە کرد کە بە پێی لێکدانەوە و شیکردنەوەی بەڕێزت جیاکردنەوەی تەواوەتی دەنگەکان تا ڕۆژی هەینی دەخایەنێت. پێت وایە کۆتا وا دەکا ئەنجامی فەرمی دەنگدانەکەی تێدا بڵاو بکرێتەوە ڕۆژی هەینێ یان پێدەچێت درێژە بکێشێتەوە پرۆسەیە؟ خۆی ڕۆژانی ئێوارەی چوارشەممان یاخود بەیانی پێنجشەممە بەگشتی ئەنجامەکان بە شێوازێکی فەرمی ڕاگەیەنرێت. بەڵام ئەم جارە لەوانەیە ڕۆژێ دواکەوێت، لەوانەیە بکەوێتە هەینی. من پێم وایە ڕۆژی هەینی ڕاگەیەنرێت بە شێوازێکی فەرمی. بەڵام لەبەرەوەی ئێمە سیستەمی ئێرە دەزانین چۆنە، دەتوانین بڵێین کە 5 کورد تا ئێستا جێگەی مسۆگەریان کردووە لە نێو پەرلەمانە و هەڵبژێرێن بۆ پەرلەمانی داهاتوو. بەڵێ زۆر بەڕێز جەبار ئەمین، ئەنجامی پێشووی پەرلەمانی سوید کە ڕاستەوخۆ لە سویدەوە لەگەڵمان بوویت. سوپاس بۆ بەشداریت لەم گەشتە هەواڵەکان، سوپاس بۆ ڕوونکردنەوە و شیکردنەوەکانت.